بەس کچی من یانی ئەمە ڕاست بوو سنە خان تۆ ئەم هەموو پارەیە 30 ملیۆن، یانی تقریبا دوو دەفتەر زیاترەکە، بە سەعاتێ 2 سەعات، 6 سەعات، بە 7 سەعاتی بە هەفتەکە، یعنی ئەو پارەیە ئەگەر بتان نایە بە شتێکی تر باشتر نەبوو لەوەی کە تۆ ئاوا با پێنج ئەستێرە نەبێ کاکە، دوو ئەستێرە بێ؟ خەڵک لەو دەشتا چێ بیکا. لەوانەیە هەندێک کەس ئێستا لەو دایک و باوکانە ئەڵێ بۆ کچەکەی من چی کەمترە لەوانەی ئەم شتانە هەیە، بەڵام بەسم ئەوەیە خۆ ئەتوانرا لە ئوتێلێک یا لە هۆڵێکی کە خەڵکی تر زۆرینەی خەڵک تیایەکە. ئەی بۆ ئەبێ ئەو گۆرانی بێژە مەشهورانە بێن؟ بۆ ئەبێ نازانم ئەو کەسە؟ یانی ئەم هەموو مەسەفە تۆ بەڕاست زانی و بۆ قسەیەکە تیا نەکردوە کە ئەڵێ ویستومە یانی بە دایکی بتا دایکە خۆ ئەمە هەر لە ماڵەکەی ئێمە ئەچێتە دەرەوە، سبەینێ من ئەبێ قەرزەکان بەینەوە، هەر ئەمەی یاتەوانێ هەر ئەبێ من قوڕبەسەریەکە بی، نەتەتوانی قسەیە بکەی؟ کاک دکتۆر گیان، ئەو دایکمە، ناتوانم قسەی لە قسە بکەم، لە بەرژەوەندی منیشا قسەی کردووە، لەبەرئەوە ئێمە هیچمان لەو کەسانی تر کەمتر نییە. بۆ کەسانی تر هەیە خەڵکی لەم شوێنانە حەفلە ئەکەن. ناڵێین لە کەسی تر کەمترە، بەس تۆ بێ بۆ خۆ مقاڕەنەکەی لەوانەیە 10% خەڵک ئەوە بکا، با بڵێین 10%، بەس 90% ئەوە ناکا. ئەی تۆ بۆ خۆت مقاڕەنە ناکەی بە 90%ەکە کە جاری وا هەیە لە شوێنێکی ئاسایی، یان ئەڵێ بە پێی بەڕەگە خۆ پێ ڕاکێشە، ناچێ ئەو هەموو مەسرەفە بکات لە شەوێک، ئەم هەموو پارەی بکاتە گیرفانی ئەم و ئەوانێ، لە کاتێکا ماڵ پێویستی پێیەتی. کچی من، خۆ دەزانی ژیان زەحمەت بووە، ئەم مەسرەفە زیایە پێویستی نەئەکرد. کاک دکتۆر گیان، ئینسان یەک جار شووەکا و ژنێ هێنێ. وەڵایی وا سێ چوار جار شووەکا و تەڵاقی لۆ جا بێتەوە پێی ڕاستە. ئیتر منیش حەزم لێ بوو، حەزم ئەکرد، بە قسەی دایکمم کرد بەڕاستی. ئەی خۆ تو کەسێتی نیە کچی من، یانی تۆ شوو کرد، تۆ بێ کەسێتی خۆت هەبێ؟ ئەی تۆ ئەزانی حەتا خوای گەورەش قبوڵ ناکا ئەگەر شتێ لەسەر ناحەق بوو دایک و باوک، خۆ دایک و باوک پیرۆزن، گەورەن، ئێمە خۆمان باپیرین و باوکین و دایکین و هەموو شتێکین، کێشەمان نیە، بەڵام کاتێ باوک و دایک لەسەر حەق نەبێ تۆ مەجبور نی، نە شەرعەن، نە قانونیەن، نە ئینسانیەن بە قسەی بکەی. کچی من، یانی تۆ بیری لێ نەکردەوە کە ئەمە ڕاست نیە هەموو پارەی خەرج کرێ، ئەم هەموو بیانوە بگیرێ؟ با چیە با خزم و کەسێویش لە پێشەوە دانیشە، خزم و کەسی تۆ، یعنی ئەمە بێ، یعنی ئەمە لەوانەیە دایکێ بە نوعی تر بێ، بەس ئەمە لە دڵی گرتووە، تا ئێستا لە دڵیایەتی و دوای چەند ئەوە مناڵتان هەبوو کەس و کاری ڕازی نەبوون، یاخۆی کێشەکان لەوە سەری هەڵڵاوە. کاک ئازاد گیان، فەرموو. ئەڵێ منیش هیچم لە کەسانی تر کەمتر نییە و خەڵکی تر وا ئەکەن و. وە دکتۆر گیان، وەڵا ئەڵێت جار جاریش بەم ناڵێ، ئەڵێ بۆچی باسی ئەم شتانە ئەکەی؟ ئەی باسی چی بکەم؟ کێشەکانی ئێمە هەر لەسەر ئەوانەیە. یعنی هەموو جارێک پێم ئەڵێ قسەی ماڵەوە پێم وتووە، یانش وتومە شنە گیان، قسەی ماڵەوە مەبە دەرەوە بۆ دایکت، بۆ دایکت ئەبێ هەموو شتەکانی ئێمە بزانێت. تۆ خۆت باش ئەزانی دایکت لای هەموو کەس باسی ئەکات، ئەی من بۆ کێشەکانی ماڵەوە بۆ کەسوکارم نابم؟ وەڵا دکتۆر گیان، ئەم هەموو کێشەمان هەبووە، ڕۆژێک لە ڕۆژان بۆ کەسوکارم باسم نەکردووە. بەخوا ئەگەر بە کێشەیەکیشیان زانیبێت ئەوە خەسووم لەم لاو لەولا باسی کردووە، بەڵام ئەم هیچ لەم شتانە تێناگات، یانێ دەمی ناوێسێت، بە تەلەفون و ڤایبەر و فەیسبوک و هەر شتێ لەبەر دەستیا بێت 2 سەعات 3 سەعات لەگەڵ دایکیا قسە ئەکات و ماڵ و منداڵەکەیشی بەرەڵا کردووە، یان ماڵ و منداڵەکەشی هەر بەرەڵا کردووە. کاتێکیش قسە لەگەڵی ئەکەیت هەر ناڵی کشە و کشمیش هەڵەسێ ئەتۆرێ ئەچێ بۆ ماڵ باوکی. باوەڕت بێ لە هەفتەیەکا دوو جار ئەچێ بۆ ماڵ باوکی، ئەوەندە لە ماڵ دایک و باوکی ئەیە لە ماڵ خۆمانە نییە. خاتوو شنازانی، ئەگەر خێزان نهێنیەکانی بردە دەرەوە کێشەکان ئاڵۆزترە بێ حەل ناوێ. تۆ کێشەکان نەتوانی ئێسا لای کەسانی وەکو ئێمە، خزم و کەسێک کە بێلایەن بێت، بەڵام تۆ دایکتە ئەوەتانێ بەردەوام هەندێ شتێ پێ ئەڵێ کە خۆی حەز و ئارەزووی وایە، ئیتر ئەوە شەخسیەت و کەسێتی وایە. تۆ زانی کێشەکانی ئاڵۆز کردووە، ئەوە ئەبێ ژن و مێرد خۆیان کێشەکانیان حەل کەن. کچی من، دەکرێ کەسانێکی تر بێ، مەسەن ئێستا ئێمە و کەسێکی بێلایەن، وەڵاهی من ئەوەی تۆ حەق بێ لە بیدایەتیشە وتم ئەڵێم حەقە، ئەوەی ئەویش حەق بێ، من ناچم پشتگیری تۆ بکەم و نە پشتگیری ئەو بکەم، بەڵام دایک بیەوێ و نەیەوێ هەر پشتگیری کچەکەی خۆیەکە. یانی کەس بە کوردەواری خۆمان بە دۆی خۆی ناڵێ ترشە. ئەویش بۆ بە دایکی بڵێ، بەخوا دایکی هەر لایەنگری ئەوە بێ. یانی زۆر جار لاشعوریەن بە بێ خۆ بزانی. ئەمە بەڕاستی ئەزانی ئەم کێشانە هەرچیە بێ ڕاکەی بۆ دایکتی باسەکەی. ئەی تۆ خۆت ناتوانی دانیشی لەگەڵیا قسە بکەی؟ ئەی خۆ ژن و مێرد ئەبێ کات بۆ یەکتری تەرخان بکەن کچی من، ئەبێ حیوار هەبێ، ئەبێ دیالۆگ هەبێ، قسەکردن لەگەڵ یەکا هەبێ. ئەگەر کێشەکان زۆر زۆر ئاڵۆز بوو بە تۆ چارەسەر نەکرا، ئەو چارەسەر نەکرا، دەکرێ خەڵکی تر هاوکاریتان بکا. بەڵام وەکو باسێک کاک ئازاد تۆ هەر بچووکترین شت ڕاکەی بۆ لای دایکێ قسەی لەگەڵا ئەکەی تەلەفون ئەه تەلەفون و مۆبایلە یانی ئەه هەموو قسەکردنە زەرورە. کاک دکتۆر گیان هەموو کەس قسە لەگەڵ دایک و برا خوشکی خۆی ئەکات لەگەڵ ئەکات گەر من بە قسەی دایکم نەکەم ئەی بە قسەی کێ بکەم خوا پێی ناخۆشە پێم پێم ناک ئیتر من نازانم چی بکەم ناتوانم قسە دایکشم بشکێنم هەست دەکەم بۆ مەسڵەحەتی من ئەو قسانە ئەکات. یانی تۆ گەر قسە لەگەڵ دایکی بە قسەی نەکەی دنیا ئاخرەکە مشکلە دروستەکان جا بۆ تۆ مەجبوری لە هەموو شتێک ئاوا قسەی بکەی لەو کاتەیە کە تۆ بێتە هۆی مای کێشە وەڵی حەق نییە وەڵی هەر کەسێک باوکو و دایکی بەرەو ینی ناڵم بەرەو خراپەیە بە بەس بە عقلیتی خۆی وازانێ کە تۆرایت و ئەوە و کرد و ئەم داواکاری و ئاڵتونی لێ داوا بکە و سیاری لێ داوا بکە و داوای سەفەر کە و داوا ئێوە بکە وەڵی ئەوە کێشە بۆ خێزان دروست دەکا لەو کاتەیا تۆ بە هیچ شتێک بە هیچ پێوەرێک مەجبور نی بە قسەی بکەی من لەگەڵیا بڵێ دایە گیان بەسەر چاو هەوڵێم لەگەڵیا ئاڵتونم هەیە هی ئەو کاتێک کە شوم کردو ئاڵتونەکەم ئاڵتونی ترم بۆ چییە ئێمە شتی زەروری تر هەیە لەم ڕۆژە مناڵەکان خوێندنیانە تەندروستیانە چیانە ئەخۆ کە تۆ ئەماڵەی ئیتر بۆ خۆ تۆ دژی دایکی ناوەسیتەوە شتەکانی بۆ ڕوونەکەیتەوە بەڵام لەوانچە کچی من کەسێتی تۆ وابێ ئەو هەرچیشی وت تۆ ملکەچی ئەمانە زۆر خراپ ئەمان کێشەکان دروستەکەن نابێ هیچ ژنێک و پیاویش ملکەچی کەسانی تر بێ تۆ دەم خوا دەمی بۆ دروست کردی خوا عەقڵی یاویتێ ئەبێ مناقەشە و گفتوگۆیان لەگەڵا بکەی لەگەڵ دایکتە شتەکانی بۆ ڕوون کەرەوە بڵێ دایک گیان باشە من یەمەوە بۆ ماڵەوە من کێشەم لەگەڵ مێردەکەم هەیە ئەوە تۆرام هاتمەوە لای تۆ ئەی چۆنی خۆمە کێشەکە حەل نابێت ئەی بۆ تۆ هاوکاریمان ناکەی من چۆن کێشەکەی خۆم حەل کەم تۆ خیبرە و هەیە چەند ساڵە شوو کردووە ئەبێ خیبرە و شارەزایی و هەبێ. کاک ئازاد گیان ئەڵێ من ئەگەر بە قسەی دایکم نەکەم دنیا ئاخر ئەکا. وەڵای دکتۆر ئیسەش من پێشم وتووە ئەڵێ لە مەسڵەحەتی منە مەسڵەحەتی چی؟ چەند جاریش پێم وتووە ئەو ماڵ کاول کردنەوەیە یعنی ماڵ کاول ئەکاتەوە باشە منیش بە خێزانم ئەڵێم ئەی هەر دایکت نەبووە سەبەب ئەوەی کە خوشکەکەتی بە تەلاقدان دا؟ کاک دکتۆر ئەم خەسووی منە تەداخوڵی ژیانی هەموو کەسێک ئەکات هەر خۆی بەڕاست ئەزانێ وەڵاهی ئەیەوێت توێش وەک خۆشکەکەت ئەو با ئیسەش بڵێم دکتۆریش دانیشتووە توێش وەکو خۆشکەکەت بە تەلاقدان بدات بەخوا ئەگەر منیش وەکو مێردی خۆشکەکەت بوومایە دەمێک بوو تەلاق درابوویت ئەبێ سوپاسی خودا بکەی کە من وەک مێردی خۆشکەکەت بیر ناکەمەوە ئێستایش درەنگ نەبووە ئەتوانی ئاگاداری ماڵ و مناڵی خۆت بیت و هەموو شت بە قسەی دایکت نەکەی چونکە من ئەوەندە زیاتر تەحەموڵم نەماوە بەڕاستی با مناڵەکانیشمان سەرگەردان نەبن. بەس شنە خان یانی ڕاستەکە یانی ئێستا تۆ تەجروبە لە خوشەکە وەرنەگرتووە یانی خوشکێک بۆچی تەڵاق دراوە ئەمەنگە تەداخولی لە ژیانی ئەوا کرد یانی تۆش حەزەکەیت تەڵاق بدرێیت و لێک جابیتەوە شتێک هەیە بۆ نەکات پێداویستەکانێ بۆ نەکات تا تۆ ئاوا بکەی؟ نا کاک دکتۆر ئێ منیش ئەڵێم ئەو شتانەی کە من داوایەکەم بۆم بکات منیش ناچمە ماڵ باوکم هیچ پێویست ناکا بۆ ماڵی دایکم نەڕۆمەوە تۆش عینادی لەگەڵم عینادی لەگەڵ مەکە کاک دکتۆر زۆر عینادە نازانم چی لەگەڵا بڵێم. هەر شتێ من داوایەکەم یەکسەر ئەڵێت دایکە تەداخول تاکا یەکسەر ئەیباتەوە سەر دایکم نازانم چی بڵێم لەگەڵی. بەڵێ بە چیا ئەزانی کە دایکی فێریەکا مەسەن ئەو شتانەی داوایەکا هەیەتی یان نیەتی؟ دکتۆر گیان من نازانم یانە بەڕاستیەوە ئەڵێ کەمتەرخەمی لای من ناکا چ چ کەمتەرخەمیکم لێ کردووە یانێ چی داوا کردووە بۆم نەکڕیوە چی وتووە بۆم نەکرووە من خۆم ئەقڵم هەیە مناڵ نیم ئەزانم چی پێویستە بۆ ماڵەکە ئەیکڕم تویش چی داوات کردوە من هێنامەتە ناو ماڵە بەڵام تۆ دایکت چی بڵێ هەر ئەو ئەڵیت تۆ هەر کاتێ ئەچی بۆ ماڵ دایکت و تیتەوە ئەگۆڕدری من پێت ئەڵێم بە ئەم کێشەمانە نەمێنێت ئەمن لەوە زیاتر چی بکەم بەڕاستی نازانم چی بکەم دکتۆر گیان یانێ خۆی باش ئەزانێت چی پێویستی ئەو ماڵە بووە من لە زیاوە بۆیم کردوە باوەڕت بێ دکتۆر گیان من بە قەدەری سێ ماڵ مەسەفی ئەو ماڵە ئەکەم بە قەدی سێ ماڵ بەڵام تۆ پێ نازانی بەڕاستی پێ نازانی. بەقەی سێ ماڵ مەسرەفەکەم. کاک دکتۆر گیان هەموو پیاوێ مەسرەفەکا و خۆ هەر تۆ مەسرەف ناکی بۆ هەموو جارێ هەر باسی مەسرەفەکات و ئیاتەوە بە چاومانەوە شتێکە کڕێک سەرەڵێ کردم هەموو پیاوێ مەسرەفی ماڵ ناکا. یاخر ئەو مەسرەفەکەی زۆرە ئەڵێ بەقەی سێ ماڵەکەم. دە ئیتر یانی دیارە هیچ شتێک نەماوە بۆ تۆی نەکا ئێ کە دایکت داوای شتی ترت لێ ئەکا و ئەڵێ ئەوەی پێ بکە ئەم لێرە بۆیە ئەو هەستەی لا دروست بووە کە تەداخول ئەکات کە ئەو شتەکانە فێرەکا کاک ئازاد ئەڵێ هەموو پیاوێ مەسرەف ئەکات. ڕاستە هەموو خێزان هەرەبێ مەسرەف بکەی بەڵێ. وایە دکتۆر گیان هەموو کەسێک مەسرەف ئەکات بەڵام مەسرەفی ماڵ و پێداویستیەکانی جیایە لە مەسرەفی زیادە. تۆ زۆر شت بە من بە منت کڕیوە دوای ماوەیەک بردوتە بۆ ماڵی دایکت ئەی ئەگەر تۆ پێویستت پێ بووە بۆ بردوتە بۆ ماڵی دایکت؟